کوردی. وانەی یانزەیەم. بازنەی ژێر ئەم وێنانەی دەنگیەیان تێدایە ڕەنگ دەکەین. دێ د یێ
ئەم وشەیەی یەیان تێدایە بە چەماوەیەک دەور دەدەین. شێر، ڕێوی، ورچ، سێ، شێر، ڕێوی، سێ، دەدۆزینەوە و ڕەنگی دەکەین. ر، ئۆ، ز، یێ، ژ، ک، ژ، ئی، یێ، ئا، یێ، بسوێنی کورد، هوو، ڕ، د، ژ، ژ، ئی، یێ، ئی. ببینە و بڵێ ئەوە ڕێیە، ئەوە ڕێی دێیە، ئەو دێیە داری زۆرە.